بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی سیدنا محمد وعلی آله واصحابه اجمعین تاوان لە مێژووی مرۆڤایەتیدا هەر هەبووە و هەر دەژمێنێ هەتا قیامی ساعە. لە زنجیرە باسی یاددا لە وتارەکانی ڕابردوودا باسی ئەوەمان کرد تاوان دوو جۆرە، تاوانێکمان هەیە بەرامبەر بە مافی گشتی خاک و خەڵک دەکرێ، تاوانێکیشمان هەیە بەرامبەر بە تاکەکەسێک دەکرێ. تاوان بەرامبەر بە گشتی لە ئیسلامدا نابێ خەڵکی لێی بێدەنگ بن. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەفەرموێ، من رأی منکم منکرا فلیغیره بیده فان لم یستطع فبلسانه فان لم یستطع فبقلبه وذلک اضعف الایمان. دەفەرموێ، من رأی منکم، هەر کەسێک لە ئێوەی ئیماندار، لە ئێوەی موسڵمان، ئەندامی کۆمەڵگەی موسڵمان، رأی، بینی، واتە لە ئیسلامدا ئەو بابەتەی کەوا تۆ تەرکیزی دەخەیتە سەر، فۆکسی دەخەیتە سەر، دەتەوێت ڕەخنەی لێ بگری، ناڕەزایی بەرامبەر دەرببڕی، ئەوە دەبێ مونکەڕ بێ، یانی لە ڕووی شەرعییەوە چەسپا بێ کە ئەمە ناڕەوایە، ئەینا تۆ بۆ خۆت حەزت لە شتێک نیە تەبیعەتی تۆ وای پێ باشە من وام پێ باشە ئەوە نابێ، بۆ نمونە تۆ حەزت لێیە خەڵکی ئاوا ڕەفتار بکەن، حەزت لێیە ئەم شەقامە ئاوا نەبێ ئاوا بێ، ئەم U-turn ە لێرە نەبێ لەوێ بێ، ئەوە پسپۆڕی تۆ نیە. ئەم بابەتانە بچیە سەر شەقام و هاوار کەی و دەنگی ناڕەزایی بەرز بکەیەوە ئەمە نایخوا. ئەبێ چەسپا بێ کە مونکەڕە ئەوەی کە تۆ نەهی لێ دەکەی. ئەوەی کەوا تۆ دەڵێی پێشێلکردنی مافی خەڵک و خاکە و زوڵمە ستەمە لە هەموو دانیشتوانی ئەم وڵاتە ئەبێت چەسپا بێ لە ڕووی شەریعەتەوە کە مونکەڕە کە ناشەرعیە کە ناڕەوایە کە ستەمە و لە ڕووی یاساوە یاسا پسپۆڕانی ئەو بوارە چەسپاندبێتیان کە ئەمە زەرەر بە مافی گشتی دەگەیەنێ نەک عەرزم کردن ئارەزوەکانی من و تۆ حەزەکانمان ئەگەر ئەو کاتە وابێ هەر کەسە حەزی لە شتێکە و دژی شتێکە هیچ شتێک سەر ناگرێ بەڵام ڕەئە واتە بە چاوی خۆت بینیت نەک بڵێ وەڵا بیستم وەڵا وا دەڵێن یان وتیان ئەو وتیانە و وا دەڵێن و ئەوانە مافی ئەوەت پێنادا تۆ دەنگی ناڕەزایی بەرز کەیتەوە ئەبێ بە چاوەکانی خۆت بینیبێتت یان نوێنەرانی گەل لە ئەنجومەنی پارێزگا و شارەوانی و پەرلەمان خۆیان بەدواداچوونیان بۆ کردبێ و بینیبێتیان و بەڵگەی یاساییان بەدەستەوە بێ، بەڵگەی قەتعیان بەدەستەوە بێ کە ئەم کارە ناشەرعیە، ئەم نایاساییە، ئەم ستەمە دەکرێ. ئەو کاتە فلیغیره، ئەو کاتە دەبێت تۆ بیگۆڕی. جا سەیری فەرموودە زێڕینەکانی پێغەمبەر کەن صلی اللە علیە وسلم. گۆڕین لە خراپەوە بۆ چاکەیە، نەک خوانەخواستە لە ئەنجامی ئەو گۆڕینەی کە تۆ داوای گۆڕینی دەکەی خراپەکە خراپتر ببێ. ئەو کاتە هەر دەستی لێ نەدەی باشترە. بەڵام، فلیغیره، پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی دەنگ بەرزکردنەوەی تۆ، بێدەنگ نەبوونت، بوونی هەڵوێستت، ئەو مەرجەیە، فلیغیره، دڵنیابی کە دەیگۆڕی لە خراپەوە بۆ چاک، بیدە، بە دەست بیگرە، ئەو کەسانەی کە دەسەڵاتی سیاسیان هەیە، ئەو کەسانی دەسەڵاتی ئیداریان هەیە دەتوانن لە ڕێی یاسا دەرکردنەوە لە ڕێی دەزگاکانی جێبەجێکردنی پۆلیس و ئاسایشەوە دەستی خراپەکار بگرن فإن لم تستطع جەنابت هیچ نەتدەتوانی بەدەست من وەکو زانایەکی ئاینی مامۆستایەکی ئاینی ناتوانم بەدەست بچم دەستی خەڵک بگرم فبلسانه بە زمان بیگۆڕە یعنی بە زمان بیگۆڕە بە زمان جوێن مەدە ئێمە فەرموودەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم با وەکو خۆی حاڵی بین. ئەم گۆڕانکارییە فبلسانه یەعنی هەوڵ بدە بە نوسح و نەسیحەت. ئەینا تۆ کابرای خراپەکار جوێنی پێ بدەی ئەوەندەی تر ئینکار دەبێ. نا بە پێچەوانەوە زمانێکی نەرم، زمانی ئامۆژگاری، بەڵگەی عەقڵی و نەقڵی، بەڵگەی زانستی و ژیربێژی، مەنتیق، بەکاری بێنە لەگەڵیدا، پێی بسەلمێنە، قەناعەتی پێ بکە، بیر و ڕای بگۆڕە لەسەر ئەوەی کە ئەم کارە ناڕەوایە، نایاساییە، ناشەرعییە، عەیبداری لای خەڵک دەبی، گوناهباری لای خوای پەروەردگار دەبی، ستەمە لە خۆت، لە چواردەورت، لە هاووڵاتیانت، لە نەوەکانی داهاتووت. ئەمە بە زمان ئاوا، نەک بە زمان وەڵا هەڵوێستم دەبێت چی جوێنی ناشیرنە دەیدەم، ئەوە هیچت بە هیچ نەکرد، گۆڕانکاری نەکرد، خراپت خراپتر کرد. فإن لم تستطع زمانیشت نەبوو، تۆ مامۆستای ئاینی سەر مینبەر نەبووی، ڕۆژنامەنووس نەبووی، ڕاگەیاندکار نەبووی، ئەندامی ڕێکخراوێکی کۆمەڵگەی مەدەنی نەبووی بۆ بەگژاچوونەوەی گەندەڵی و خراپی وڵات، هیچت پێ نەدەکرا. فبقلبه، بە دڵ، بە دڵ ئینکاری ئەمە بکە، جا ئەم بە دڵەش کەم نییە، ئەم بە دڵە بۆ خۆی زۆرە، چونکە ئەو کاتەی کە بە دڵ لەگەڵ ڕقت لە شتێک بوو، بە زمانیش بەڵێی بۆ ناکەی. هەندێک خەڵک وا ئەزانن ئەوەی کە پێغەمبەر صلی اللە علیە و سلم فەرمووی وذلک اضعف الایمان ئەوە بەس دڵەکە دەگرێتەوە، نەخێر، ئەو کەسەی بە دڵیش ئینکار نەکا ئەوە بە حاڵ تروسکای ئیمانی ماوە. بە دڵەکە بۆ هەندێک خەڵکی هاووڵاتی وڵاتەکەمان هەر زۆر زۆرە. چونکە تۆ کە بە دڵ ڕقت لە خراپە بوو، ڕقت لە یاساشکێنی بوو، ڕقت لە بێشێلکردنی حوکمە شەرعییەکان بوو، ڕقت لەوە بوو بوغزاندت کەوا ئەم کارە ناڕەوایە زەرەری گشتی تێدایە، ئەوکاتە بە زمان تەئیدی ناکەی. بە دەست چەپڵەی بۆ لێ نادەی، هوتافی بۆ ناکێشی، دەنگی پێ نادەی، پشتیوانی لێ ناکەی، ئەمە هەموو بەرهەمی دڵە. کەواتە بە کورتی و پوختی ئەوەیە لە کاتێکا یا شتێک پێشێلکارییە بەرامبەر بە خاک و وڵات و نیشتیمانمان و زەرەری هەمووانمانی تێدایە پێویستە بە هەڵوێست بین. ئەو کاربەدەستانەی کە فیرعەونین، ئەوانە بە تایبەت ئەوانەی کە دەسەڵاتیان هەیە، پارەیان بەدەستەوەیە، حوکمڕانی وڵاتیان بەدەستەوەیە، ئەگەر دادپەروەر نەبن، ئەگەر عادل نەبن، ئەگەر خاکی خۆیان خۆش نەوێ، ئەگەر گەلی خۆیان خۆش نەوێ، ئەگەر وەفادار نەبن بۆ ئەو گەلەی کە متمانەی پێداون و جڵەوی دەسەڵاتی داوەتە دەستیان، وەڵاهی ئەوەندە پیس دەبن دەبنە فیرعەون. ئەو کاتە بەهۆی خیانەت لە ماڵی خەڵک، خیانەت لە دەنگی خەڵک، خیانەت لە متمانەی خەڵک، خیانەت لەو خاکەی کە ئەمان خوای گەورە کردوونی بە حوکمڕان تێیدا بەهۆی دەنگی گەلەوە پاک نەبوون، ئەوکاتە دڵنیابن خوای گەورە هێندە بە پیسی سەیریان دەکا هیدایەتیان نادا. خوای گەورە لە قورئانی پڕ بەرەکەت و بەخششا دەفەرمێ ئێمە لە مانگی قورئانین هەر جارە شیکاری دەخەینە سەر ئایەتێک ان اللە لا یهدی القوم الظالمین دڵنیابن ئەی خەڵکینە دڵنیابنەوە لەوەی خوای گەورە قەومی زاڵم و ستەمکار هیدایەت نادا قەوم واتە دەسەڵاتداری سەرۆک بۆ خۆی وەزیرەکانی ڕاوێژکارەکانی دام و دەزگاکەی خوا هیدایەتی هیچیان نادا یەعنی خوا بۆ دەسەڵاتی ئەم زاڵمانە هیدایەت نادا؟ بۆ هیدایەتیان نادا؟ خۆ خوای گەورە الهادیە یەکێ لە ناوە پیرۆزەکانی خوا هیدایەتدەرە ئەی بۆ دەفەرمێ بە دڵنیاییەوە یەقینتان هەبێ خوای گەورە هیدایەتی زاڵمان و ستەمکاران و دار و دەستەکانیان نادا؟ یعنی چی خوا هیدایەتیان نادا؟ یعنی وایان لێ دەکا دڵیان ڕەش دەکا چاویان تاریک دەکا گوێیان قەپات دەکا دەرس لە زاڵمەکانی پێش خۆیان وەرناگرن. ئەبوایە دەرسیان وەرگرتایە، هیدایەت ئەوەیە بۆ زاڵمەکان، دەرسی وەرگرتایە لەو کەسەی کە لە پێش ئەوەوە چ نەهامەتیەکی بەسەر هات، چ ڕووڕەشیەکی دنیا و قیامەتی لێ بەسەر هات بەهۆی خیانەت لە خەڵکەکەی خۆیەوە، بەهۆی ستەمی زۆرەوە، بەڵام بۆ نمونە لە وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاستە هەر ئەوەی کە من و من بە بیرم دێت جەنابیشت بە بیرتان دێت گەنجەکانیش خوێندویانەتەوە و هەندێکیشیان هی ئەم سەردەمەشیان بە بیر دێ جەنابتان بیرتانە لە ماوەی چل ساڵە شای ئێران لەو پڕی لوتکەی دەسەڵاتە کە خەڵک لە ماڵی خۆیەوە نەوێراوە لە سنووری هەموو دەوڵەتی ئێرانە باسی شا بکە حەمە ڕەزا شای ئێران هەموو بینیمان لە 79 دا بەو دەردە چوو هیچ وڵاتێک ئامادە نەبوو لە خۆی بگرێ میسر وەری گرت لە ئاوارەییدا بە بێنازی بە زەلیلی بە ڕیسوایی مرد بوو بە پەندی زەمان ئەمجا سەدام دەرسی لەو وەرنەگر هەر لە تەنیشتەوە لە عێراقا سەدامیش دوای ئەو ڕۆی لە تێداچوونی سەدداما حوسنی موبارەک و قەزافی و بن عەلی و عەلی عەبدوڵڵا ساڵح ئەمانە هیچی دەرسیان وەرنەگرت بڵێن با لە ئیعدام کردنی سەدداما لە کوندەرێنانی داکوڕێ ئێمە دەرس وەرگرین باشە ئەمە بە چی وای لێ هات ئەو پیاوەی کە هەموو دنیای عەرەب بە حیساب خو دەیویست سەرۆکی هەمووان بێ بۆ وا زەلیل کرا بۆ وا کوڕەکانی کوژران نەوەکانی کوژران هەر یەکە لە کونێکە هەر یەکە لە شوێنەکە نادرە دەرەوە ئەمە بە هۆی ستەم لە میللەت داخستنی دەمی ئازادیخوازان ڕەنگ هەر ڕەنگی منە دەنگ هەر دەنگی منە بۆچوون بەس بۆچوونی منە حوکم بەس حوکمی منە هیچ کەس مافی هیچی نییە سەتا سەتی دەنگی ئەم وڵاتە دەبێ بەس من بم لە ئەنجامی ئەوەدا سەروەت و سامانی وڵاتی بە ناعەدالەتی دابەش دەکرد. هەندێکی دەوری خۆی پڕ بوون، میللەتێکی ڕەش ڕووتیش قڕ بوو، وەکو خێری پێ بکەی، بایەعێکی بدەیتێ. دەرسیان وەرنەگرت، یەک بە دوو یەکا ئەوەی دەڕۆی، خوا هیدایەتی نەدا. گوێیەکانی داخران. ئەو وڵاتەی دەنگەکانی نەبیست، چاوەکانی ڕەش داگەڕان، تاریک بوون، ئەو گۆڕانکاریەی نەبینی کە لە دراوسێکەیدا ڕوودەدا، بڵێ بەیانی ئەمەش دەگاتە وڵاتی من، ئەگاتە گەل و میللەتی من، بۆیە ئەمانە دەرسیان وەرنەگرت. دواتر بەشار ئەسەد کە ئەم ساڵی ڕابردوو 2024 ڕووخا، ئەویش دەرسی وەرنەگرت لەوانەی پێشوو، هەر دەیویست بەهێز، بە زەبر و زەنگ، بە یارمەتیدانی ئەم وڵات و ئەو وڵات، خەڵک پشتیوانی لێ بکان و ئەو کورسیە ڕزیوەی ڕاگرن، ان اللە لا یهدی القوم الظالمین، خوا هیدایەتی نەدا، چاوی حچی نەبینی، بەس دۆلارەکانی خۆی، بەس کورسیەکەی، بەس بنەماڵەکەی خۆی کە دوایی هەمووشیان لە دەوری تەرا بوون و بە زەلیلی و ڕیسوایی وەکو ڕێوی ڕایکرد. ئەمانە ئەم مجریمانە دەرس لە یەکتر وەرناگرن. هەمووانیشیان دەرسیان لە فیرعەون وەرنەگرت. چونکە قورئانیان بەس بۆ ڕادوێ و مەراسیم و خۆ بە موسڵمان بوون نیشان دەدا. هەندێک خەڵکی ساویلکە هەیە بەڕێزان بەوە خەڵەتا بوو دەیگوت ئەوانە بۆ موسڵمان نین. لەوەچێ مەلا بێ وا تێبگا. ئەوەنی قورئان لە ڕادیۆکانیانەوە لێدەدرێ تەلەفیزۆنەکانیان بە قورئان دەکەنەوە، قورئان هەڵدەگرن و دەیخەنە سەر سەریان و ماچی دەکەن، ئەوە هەر نمایشە. ئەگەر قورئانیان بخوێندایەوە، ئەگەر ئەوانە بڕوایان بە قورئان بوویایە، دەرسیان لە حوکمڕانی زاڵمی قەدیم لوتکەکە کە فیرعەونە و مامۆستای دیکتاتۆرەکانە، لەوان لە قورئانەوە دەرسیان وەردەگرت. هەر کە قورئانیان بەڕاستی بخوێندایە و ئیمانیان پێ بوویایە، ئەو کاتەیان دەهاتە بەرچاو کە خوا بە ڕوون و ئاشکرایی باسی کۆتایی هاتنی ستەمی فیرعەونیمان بۆ دەکا. باسی ئەو کاتەمان بۆ دەکا کە فیرعەون هیچ دەسەڵاتی نەمابوو. لە لوتکەی تێداچوون بوو، ئەمجا دەیگوت آمنت برب هارون و موسی. ئیمانم هێنا بە خوای هاڕون و موسا، بەخوا هەمووی ڕاستە، خوایە بەس ئەمجارە ڕزگارم کە تەسلیم بووم، خەڵکینە بەس ئەمجارە ڕزگارم بێ دادپەروەری دەچەسپێنم، بەخوا مناڵتان ناکوژم، ژنتان ئیهانە ناکەم، پیاوەکانتان ناکەم بە کۆیلە و ژێر دەستی خۆم، بەس ئەمجارە ڕزگارم بێ، آمنت، ئێستا ئیمانم هێنا. خوای گەورە فەرمووی تەواو دەسەڵاتەکەت کۆتایی پێ هات، تازە پەشیمان بوونەوە دادن نادا، الآن وقد عصیت قبل، پێشتر لە بیرتە چ موفسیدێکی سەر زەوی بووی؟ بۆیە ئەگەر کەسێک ژیانی چەند ساڵی حوکمڕانیەکەی بە فەساد و بە گەندەڵی و بە زوڵم و ستەم بردە سەر، ڕۆژێک بە ئاگا دێتەوە، ئەها بەشار ئەسەدیش بینیمان ئەو چەند مانگەی پێشوو چۆن هاواری دەکرد دەستوری وڵات دەگۆڕم، چاکسازی دەکەم، بەس مۆڵەتم بدەن، خەڵکی نەوازم لێ بێنن، چیتان بوێ ئەوە دەکەم، بە دڵی جەماوەر نوێنەر هەڵدەبژێرین. وتیان ناخوا تەواو بوو. حەمەڕەزا شای ئێران داوای دەکرد سەرۆک وەزیران بگۆڕن، وەزیرەکان بگۆڕن، چیتان دەوێ خەڵکینە بەس ئەمجارە قبوڵتان بم. قبوڵ نەکرا. وەختێک بە خۆیان زانی ئەوانەی لە دەرباری بوون و لە چوادەوری بوون، لە مێژووی حەمەڕەزاشای ئێراندا نووسراوەتەوە، ئەڵێ، دوو ڕۆژ پێش ڕاکردنی، لە وەزیرەکان و ڕاوێژکارەکان و ئەنجومەنی وەزیرانی پرسی، حاڵی میللەت چۆنە؟ وتیان، ئالاحەزرەت سەلامەت بێ، عالەم هەمووی زۆر زۆر ڕازییە و هەر دروود بۆ جەنابت دەنێرێ و هەر دوعای خێریان بۆ ڕەزاشای بابت هەیە. هەر دوو ڕۆژ دوای ئەوە بوو دەریان پەڕاند. وەختێک بە خۆی زانی خەڵک ڕژایە ناو کۆشکەکەیەوە، فریا نەکەوت چایەکەی نیوەی خواردبۆوە فریا نەکەوت نیوەکەی کەی بخواتەوە. میللەتەکە نەیەویست. ئەوانەی لە دەوروبەری بوون ڕاستیان پێ نەگوت. بۆیە ان اللە لا یهدی القوم الظالمین ئەوە مانای ئایەتەکەیە. خوای گەورە هیدایەتی ستەمکار نادا. کە ڕۆژی ڕەشی هاتە پێشەوە، خوا دەفەرمێ الآن وقد عصیت قبل، پێشتر ئەم ڕاستیانە نەدەزانی، ستەمت گەیشت بۆ کۆتایی، ئێستا دەتەوێ ئیمان بێنی کە هەموو ژیانی ڕابردووت فەساد و خراپە و گەندەڵیە؟ بەڵێ ئەم ستەمکارانە دەرسیان لە یەک وەرنەگرت. کەچی ئێمە مەلامان هەیە بەداخەوە قورئان دەخوێنێتەوە بەردەوام دوعا دەکە یا ڕەبی خوایە هیدایەتی کاربەدەستان بدەی ئەگەر زاڵمیشن هیدایەتیان بدەی بابە تۆ لە قورئان حاڵی نەبووی یەقینت هەبێ نەصی کەلامی خوایە ان اللە لا یهدی القوم الظالمین خوای گەورە هیدایەتی ستەمکار نادا بە هیچ شێوەیەک وە نابێت چاوەڕێی چاکسازی لە ستەمکار بکەی چونکە خوا خۆی فەرموویەتی بەڕێزان ئەمانە حەدیسی پێغەمبەریش نییە صلی اللە علیه وسلم ئەمە کەلامی خالقی ئەرز و ئاسمانە کە ئەڵڵایە لە قورئانەکەیدا لە دوا پەیامی ئاسمان بۆ سەر زەویدا دەفەرمێ ان اللە لا یصلح عمل المفسدین. قەت چاوەڕێی چاکسازی لە گەندەڵکار مەکە. ئەوەی فاسید نا موفسید، مفسدین، ئەوانەی نەک هەر بۆ خۆیان فاسدن، موفسیدن، خراپەکاری لەسەر زەویدا بڵاو دەکەنەوە. لە ڕێگەی حوکمڕانی ئەوانەوە وڵات و ژیان و ژینگە هەمووی تێک دەچێ. هەموو یاسا جوانەکانی ژیان و ژینگە تێک دەچن. خیانەت لە ئایینی خەڵک دەکرێ، خیانەت لە ئەخلاقی خەڵک دەکرێ. خیانەت لە ژین و ژیاری خەڵک دەکرێ، خیانەت لە باب و باپیرانی میللەتەکە دەکرێ، ئەوانە چاوەڕێ مەبە چاکسازی لە سەر دەستی ئەواندا ڕووبدا. ئەو کەسەی چاوەڕێ بێ ئەوان ئەمجار لە جارێشکە باشتر بن، هەڵەی کردووە، چونکە لە قورئانەکە حاڵی نەبووە، ان اللە لا یصلح عمل المفسدین، خوای پەروەردگار هەرگیز کاری خراپەکاران بە باش ناهێنێتە پێشەوە و هیدایەتیان نادا، چونکە ئەوانە نەک هەر بۆ خۆیان فاسیدن، ئەوانە موفسیدی فی الارضیشن. بۆیە با هەوڵ بدەین بۆ ئەوەی کە خوا هیدایەتمان بدا، بۆ ئەوەی خوای گەورە بمانکا بە ئەداتی خێر و لەسەر دەستی ئێمە خراپە بگۆڕێ بە چاکە، ئاگامان لێبێ ستەمکار نەبین. ظالم مەبە ئەزیزەکەم، ئەگەر دەتەوێ بەختەوەر بی، ئێمە هەموو جار دەڵێین یاڕەبی خوایە هیدایەتمان بدەی، اللهم اهدنا فیمن هدیت لە قنوتی نوێژی بەیانیاندا ئەوانەی کە شافیعی مەزهەبن دەیخوێنن. ئەو هیدایەتەی خوا بۆ ئێمە مەرجەکەی ئەوەیە تۆ لە ستەمکاران نەبی. ئەینا کە چوویە ڕیزی ستەمکارانەوە دوعاکانت بەرز نابنەوە. هەرچەند دەڵێی خوایە هیدایەتم بدە، هەرچەند خەڵک دوعات بۆ بکا بڵێ خوا هیدایەتی فڵان کەس بدە ئەگەر تۆ ستەمکار بووی خوا قەتعیەن بڕیاری داوە ان اللە لا یهدی القوم الظالمین هەرچەندە بە خراپەکاری ناڕازی بی ئەگەر تۆ بۆ خۆت شت مفسید بی واتە تۆش بۆ خۆت خراپە بڵاو بکەیتەوە خەڵک نابێت چاوەڕێی چاکەت لێ بکا، ان اللە لا یصلح عمل المفسدین، ئەمە دوو یاسای قورئانیە لەلایەن خالقی ئەرز و ئاسمانەوە لەلایەن زاتی اللە سبحانە وتعالی. حەتا دەتوانی خۆت لە ستەم بپارێزە چونکە دواڕۆژەکەی نەهامەتیە، بەخوا لەم دنیادا ستەمکار دواڕۆژی نەهامەتیە وە لەو دنیاش دۆزەخ جێگایەتی. مافی خەڵکێکت خواردبێ بە یەک کەس ئەزانی زۆر زۆر باشە یەک کەس لەوە ئەچێ لە سەرەمەرگا بەزەیی پێتا بێتەوە گەردنت ئازاکا کەسوکارت منداڵەکانت خێزانت خزمەکانت برا و باوک و دایکت ئەزانن تۆ کاتی خۆی ئازاری فڵان کەست داوە ستەمت لێ کردووە ماڵت خواردووە بوختانت بۆ کردووە لێت داوە عەزیەتت داوە کەسێکت لێ کوشتوون ئەم تاوانەت بەرامبەر بەو کەسە کردووە، ئەم ستەمەت کردووە، دەتوانن بچن داوای گەردن ئازاییان لێ بکەن، خوێنیان بدەنێ، دڵیان ڕازی کەن، لەبەریان بپاڕێنەوە، ئەویش بڵێ لە ڕای خواڕا لەبەر خاتری ئەوە گەردنی ئازا بێ. ئەلەو کاتەدا تۆ پاک بوویتەوە. بەڵام وەرە کەسێک دزییەکەی لە کەسێک نەکردبێ، ماڵی کەسێکی دیاریکراوی نەخواردبێ، ئی هەموو میللەتەکەی خواردبێ، ئەوە دەبێت چاوەڕێ بێت لە ئاگری دۆزەخا بێت، پێغەمبەر صلی اللە علیە وسلم کاتێ یەکێک لەو کەسانەی کە لە جەنگی موسڵمانان دژی بێباوەڕاندا خوێنی هاتە خوارەوە و بە مصطلحێک بڵێن شەهید بوو ڕوحی دەرچوو، سەحابەکان وتیان پیاوێکی قارەمان بوو، ئینسانێکی تێکۆشەر بوو، بەڕاستی خۆزگەمان بە خۆی ئێستا لە بەهەشتایە. پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی، فەرمووی، کلا انی رأیته فی النار فی بردە غلها، نا نا ئەمە نە شەهیدە نە خۆزگەی پێ بخوازن نە جێگەی بەهەشتە، من ئەم کەسەم بینی لە دۆزەخایە فی بردە غلها، چونکە یەکێک لە پۆشاکەکان کە دەستکەوتی موسڵمانەکان بوو، ئەبوایە بچێتەوە خەزێنەی گشتی موسڵمانان، دواتر دابەش بکرێ بەسەر تێگڕای موسڵمانانی ئەو شوێنەدا، ئەو دزی. خوای گەورە ئاگاداری کردم یەکێک لەو جلوبەرگانە، لەو کراسانە، لەو شڕواڵانەی دزی و بردی. بە خیانەت لە موڵکی گشتی دزی کرد، فەرمووی، کلا انی رأیته فی النار، بەخوا بینیم لە ئاگرایە، لە ئاگرا دەسوڕێتەوە. یەک کراسێک بدزی، جا هەیە شۆفڵی دزیوە لەم وڵاتەدا، هەیە لە ڕاپەڕینا تانکەری شارەوانی بردووە خەڵک بێ ئاو بووە، خەڵکمان بینیوە سەدی تاڵان کردووە، خەڵک هەیە دامودەزگای حکومەتی بردووە جا شەرت نیە بەرپرس بێ، لەوە چێ من و تۆ بووبین، ئەوە موڵکی گشتی بووە، هەر کەسێ دەستی بەسەرا گرت وەیزانیوە گەزۆ و مازووە، ئەوەی هی حکومەتی بەعس بوو، ناوەڵڵا ئەوە هەمووی خەڵکە. دواتر خەڵک سەری کردە سارەی علوج، کابرا دەکوژرا لە بەغا و لە بەسرە و لە جنوب، لێرەکانە بە بە یەک لە سەدەی قیمەتی خۆی دەکڕدرایەوە. خەڵک ئەوانەشی پێ حەرام نەبوو، بۆیە ئەم وڵاتەوە بوو بە کاولستان بەداخەوە. بۆیە بوو بە دڕکستان لە جیاتی گوڵستانی کوردستان. بۆیە ئەوەی کە هەشمان بوو خەڵکەکە خەریکە لە دەستی دەدا. ستەم لە ماڵی گشتی نیشانەی بەدبەختی خۆتە و نیشانەی وڵاتەکەشت وێران دەبێ. ستەم هەر نابێ لە هیچ کەسێکی بکەی بەڵام گەر خوا نەخواستە ڕوویدا دەکرێ ڕۆژی ڕوونێکت لەبەردەم بێ بچی بەسەر دەست و قاچی ئەو کەسەدا بکەوی کە ستەمت لێکردووە بەڵکو گەردنت ئازاکا و ئازادت کا و نەیبەیە دیوانی خوا یان لە دوای مردن مەجالێک هەیە ڕەحمی بجوڵێ و بڵێ خوایە گیان ئەوەی ستەمی لێکردوم گەردنی ئازا بێ و لەبەر خاتری تۆ عەفوو بێ بەس وەرە تۆ ئەم میللەتە لە کوردستان نزیکی 6 ملیۆن مرۆڤ هەیە هەر شتێک لە ماڵی میللەتەکە، لە ماڵی حکوومەتەکە کە ی خەڵکە نەک ی کەسانێکی دەسەڵاتدار، خیانەتت کردبێ، ئەبێ ئەو هەموو شەش ملیۆنە هەمووی بێ لە مەیدانی مەحشەرا گەردنت ئازا کا و کە ئەوە مەحاڵە، کەواتە کلا انی رایته فی النار تۆ دەچیتە دۆزەخەوە پەنا بە خوای پەروەردگار. ستەم جۆرەکانی ئەمانەن کە لە قورئانا هاتوون. کێ ستەمکارە؟ ان الشرک لظلم عظیم لە سوڕەتی البقرە لە سوڕەتی لوقماندا ئایەتی سیانزە دا خوای پەروەردگار دەفەرموێ بەڕاستی ان الشرک لظلم عظیم لەسەر زمانی لوقمانی حەکیم کە بە کوڕەکەی وت یا بنی لا تشرک باللە کوڕی شیرینم ئاگات لە خۆ بێ هیچ شتێک نەکەی بە هاوەڵی خوای رب العالمین خوا اللە احدە اللە الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بۆیە هەرچی مسوڵمانە لەگەڵ فاتیحادا ئەم سوڕەتە سوڕەتی ئیخلاصی لەبەرە سوڕەتی قل هو اللە احد کەچی ناوە ئەسڵەکەی خۆی سوڕەتی الاخلاصە ئیخلاسەکەت دەبێ ئاوا بێ ئەو ئەڵڵایە هیچ هاوبەشێکی نابێ بۆ بڕیاردەی بەڕاستی بە دڵنیاییەوە هاوبەش بڕیاردان بۆ اللە ی عظیم سبحانە وتعالی لظلم عظیم ستەمێکی حەرە گەورەیە زۆر عظیمە یعنی ستەمێکی ئاسایی نییە ئەوانەی موشریکن نعوذ باللە جا هەیە موشریکە بت دەپەرستێ هەیە لەگەڵ قانونی خوادا قانونێکی تری پێ ڕاستە نعوذ باللە وەکو خوا نەیزانی بێ یاسامان بۆ دانێ بڵێ ما من یاسای دەستکردی مرۆڤ بۆ خەڵکی دانێم ئەمانە گەورەترین ستەمکارن لە ظلم عظیم خۆتی لێ بپارێزە و خۆت بپارێزە لەوەی هاوکاری بی و پشتیوانی بی و هاوڕێ و هاوڕێبازی بی دووەمیان ومن یتعد حدود اللە فاولئک هم الظالمون لە سوڕەتی البقرە ئایەتی 229 دا دەفەرمێ هەر کەسێک سنوورەکانی خوای پەروەردگار ببەزێنێ ئەو بچێتە ئەو دی و ئەو سنوورە هێڵە سوورانەی کە خوای گەورە دایناون فاولئک هم الظالمون ئە ئەوانە بەڕاستی ستەمکارن ئەوانە بەڕاستی ستەمکارن. هەر کەسێک بە یاسای خوا ڕازی نەبێ، هەر کەسێک بەو قورئانە ڕازی نەبێ کە لەم مانگی ڕەمەزانەدا نازڵ بووە، شهر رمضان الذی انزل فیه القرآن هدی للناس وبینات من الهدی والفرقان هیدایەتە بۆ سەر هەر تێکڕای مرۆڤایەتی، وەڵڵاهی کافرێک لە ئەمریکا لە ڕووسیا دەتوانێ بە هیدایەتی ئەم قورئانە ژیانی دنیای بەختەوەر کە. ئەو پڕۆگرامەیە کە لەگەڵ هاتنی مرۆڤدا کەتەلۆکی ژیانەکەیە، هەر کەسێک بەمە ڕازی نەبێ، سنوورەکانی خوای گەورە کە قەدەغەی کردوون بیانشکێنێ، بە حوکمی خوا ڕازی نەبێ، ئەوانە هەموویان ستەمکارن. نە خۆت وابە، نە تەئیدی کەسێک بکە کە ئاوا بێ، چونکە خەڵکێکمان هەیە نوێژخوێنی چاکە، بەخوا لەم ڕەمەزانەیا نەخۆش بێ خەریکە ئاو، کورد ئەڵێ بەلۆکە دەیکەنە دەمیەوە ڕۆژوەکەی ناشکێنێ، حەجەکەشی کردووە عومرەشی کردووە زەکات و سەرفترەی ڕەمەزانیشی داوە بەڵام تەئیدی کەسانێک دەکا کە بە حوکمی خوا ڕازی نین کە دژی ئەو قورئان و کەلامی خوایەن تەمەنی خۆیان پێدەبەخشێ فەئولایک هم الظالمون ئەو ستەمکارە تۆش ستەمکاری ئەوە تۆش چارەنووست وەکو ئەو لە ناوچوونە پەنا بە خوای پەروەردگار زنجیرە باسی یاد شتی زۆر جوانمان دەخاتەوە یاد ئەی خەڵکی مسوڵمانی کوردستان بە ئاگا وەرەوە سێیەمیان، هەر کەسێک بێ تاوانێک بگرێ لە جیاتی کەسێکی تاوانبار با برای بێ با باوکی بێ با خوشکی بێ با کەسی بێ یعنی برایەک تاوانێکی کردووە کەسێک بە عشاری هەڵدەکوتێتە سەر براکەی براکەی فەقیرە هەرچی گوناه و تاوانە نیەتی بەخوا ئاگای لە هیچ نییە براکەی چوە کەسێکی لێ کوشتون ئەم دەچێت لە جیاتی ئەوەی براکەی ڕای کردووە خۆی ڕزگار کردووە دەچن برا بێتاوانەکەی دەکوژن باوکەکە گوناهێکی کردووە تاوانێکی کردووە خەڵک ڕقی لە کوڕەکەیەتی ئەڵە کوڕی ئەو باوکەیە لە کاتێکە ئەم کوڕە یوسف ئاسایە هەرچی تاوان بێنیەتی. بۆیە هەر کەسێک ئاوا کەسێکی بێ گوناه بێنێ سزای بدا لە جیاتی کەسێکی تاوانکار کە ئەمە فەقیرە نە ئاگای لێیەتی نە پشتیوانی کردووە نە پێی ڕازیە چی بکا بەس ئەوەیە برایەتی یان باوکێتی یان خزمیەتی یان قەوم و عەشرەتێتی گوێ لە قورئان بگرن لە باسی لە باسی یوسفا عەلەیهی سەلام لە سوڕەتی یوسفا کاتێک کە بە پلانێکی ژیرانە بنیامینی گلدایەوە لەو کاتەدا براکان وتیان، ئێمە وەعدمان بە باوکمان داوە بنیامین بە سەلامەتی بەرینەوە. یەکێکی بنیامین بە حیسابی ئەوان لەبەر چاوی ئەوان دزی دزە. ئەم برایەمان کە دزی کردووە جەنابت بیبەخشە بە ئێمە ئەی عەزیزی میسر، نازانم ئەوەی سی برایانە. بیبەخشە بە ئێمە هەر کامێک لە ئێمە گل دەدەیەوە و زیندانی دەکەی و حوکمی دەدەی ڕازین. یوسف فەرمووی، قال معاذ اللە ان نأخذ الا من وجدنا متاعنا عندنا ان عنده انا اذا لظالمون فەرمووی پەنا دەگرم بە خوای پەروەردگار کاتێک کەسێک تاوانێکی نەکردووە لە جیاتی کەسێک کە تاوانکارە بیخەمە زیندانەوە و تاوانکارەکە ئازاد کەم ئەوە انا اذا لظالمون ئەو کاتە ئێمە لە ستەمکاران دەبین کەواتە ئەم ئایەتە قورئانیە ئەو دەرسەش داینێ هەر کەسێک لەناو کۆمەڵگادا یادتان دەخەمەوە موسڵمانانی بەڕێز نەچی بە حوکمی عەشایەری کار بکەی برایەک لە جیاتی برایەک بکوژی باوکێک لە جیاتی منداڵەکانی سزا بدەی تاوانێکی نەکردووە پەیوەندی بەوەوە نییە ئیلا مەگەر یاسا بیسەلمێنێ لە ڕێی بەڵگەوە کە ئەمە لە پشتەوە تەحریکی کردووە و هانی داوە ئەوە بابەتێکی ترە ئەینا ئەو لە بازاڕە بۆ خۆی کەسابەت دەکا براکەی لە شارێک کە خەڵکێکی کوشتووە بینیومانە و بیستومانە هاتوون فەقیرە لە ناو لەسەر عەرەبانەکەی لە ناو بازاڕەکە براکەیان کوشتۆتەوە بەبێ ئەوەی هیچ تاوانێکی هەبێ ئەو کەسانە ستەمکارن با بڵێ حەقیشم لایانە حەق لای بەس تاوانکارەکەیە لە جیاتی ئەو نابێ کەسێکی تر سزا بدرێ هەر کەسێک کەوا نمەگنەناس بێ هەر کەسێ بێوەفا بێ ئەوە ستەمکارە کاتێک کەوا ژنی عەزیزی میسر کە لە کوردەواریا دەڵێن زولەیخای ناو بووە، زولەیخا بە یوسفی وت، وەرە دەستم لەگەڵ تێکەڵاو کە، من هەموو جەستەی خۆمت پێشکەش دەکەم، دەرگاکانم هەمووی داخستووە و هیچ مەترسیمان لەسەر نییە و کەس پێمان نازانێ، یوسف فەرمووی، انه ربی احسن مثوای، انه لا یفلح الظالمون، فەرمووی بەخوا قەت شتی وا ناکەم، مێردەکەی تۆ پیاوێکە چاکەی بەسەر منەوە هەیە. ئەو ڕۆژەی کە منی کڕی و هێنامیە ماڵەوە بە تۆی وت وەکو کۆیلە سەیری مەکە، وەکو خزمەتکار سەیری مەکە، با جێگاوڕێگەی نەرم و خۆش بێ، با جلوبەرگی جوان بێ، با خواردنی پاک و پوخت و تەمیز بێ و لە خواردنی خۆمان بخوا، عسى ان ينفعنا او نتخذه ولدا، بەڵکو سوودمان پێ بگەیەنێ، بەڵکو ئەولادێکی ساڵح بێ، یان هەر بیکەین بە کوڕی خۆمان. لەوە چێ منداڵیان نەبووبێ هەر بیکەین بە کوڕی خۆمان. فەرمووی قەت ئەو پیاوەتەم لەبیر ناچێتەوە. قەت ئەوەم لەبیر ناچێتەوە انه لا یفلح الظالمون هەر کەسێک نمەک نەناس بێ، هەر کەسێ بێوەفا بێ، هەر کەسێک چاکەی کەسێکی لەبەر چاو نەبێ کە لە ڕۆژی تەنگانەدا بە هانایەوە هاتووە و حورمەتی لێگرتووە و وەکوو کوڕی خۆی تەماشای کردووە، ئەو کەسە ستەمکارە، قەت خوای گەورە ستەمکارانیش سەرفراز ناکا. من قەت خیانەت بە کەسێک ناکەم، بە خێزانی کەسێک ناکەم کە ئەو هەموو چاکە و پیاوەتیەی بە سەرمەوە هەیە کە مێردەکەی تۆیە ئەی خاتوون لەبەری ڕایکرد. بۆیە هەر کەسێکتان بینی نمەک نەناس بوو، نمەک بە حەرام بوو، دڵنیابە کە دەچێتە ڕیزی ستەمکارانەوە. کەواتە کورت و پوخت بۆ ئەوەی سەرفراز بی ستەمکار مەبە و لە دەستدرێژی کردنە سەر مافی گشتی هەتا دەتوانی هەتا دەتوانین هەموومان با خۆپارێز بین خوای گەورە ڕەحم بە هەموو لایەکمان بکا آمین آمین والحمد للە رب العالمین.